بەڵبەرزان ڕاستەوخۆ دەچینە بەغداد زیاد اسماعیل بەرپرسی نووسینگەکێنێ لە بەغدا لەگەڵمانە زیاد سڵاوت لێبێت زانیاریمان بەرێ سەبارەت بە دانیشتنەکانی ئەمڕۆی ئەنجومەنی نوێنەرانی عێراق ئەم کاتێ و بنێران کێنێن باش ئەگەر چی وا پێشبینی دەکرا کە ئەمڕۆ ڕێژەی یاسایی تەواو نەبێ بەڵام ئێستا کەمێک پێشئێستا دانیشتنەکە دەستی پێکرد ١٧٠ ئەندامی پەرلەمان لە نێو هۆڵی کۆبوونەوەن بەبێ ئامادەبوونی کورد وەکو دەزانن چەند دانیشتنەکە کورد بایکۆتی دانیشتنەکانی پەرلەمانی کردووە دەمەوێت بڵێم ئەمڕۆ یەکێک لەو بابەتانەی کە هەستیارە تێیدا بابەتی کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکانە کە دەیانەوێت هەم ئەو ئەندامانە دیاری بکەن هەم دەیانەوێت کە یاساکە دەنگی لەسەر بدەن بەڵام دوێنێش بوو بە دەمەقاڵی بوو بە شەڕ لە نێوان دوو پەرلەمانتاری سننا لە نێو هۆڵی کۆبنەوەکە لەسەر کاندیدەکان ئەگەرچی لە کاتێکدا ئەمانە بە کۆمیسیۆنی باڵای سەربەخۆیی ناو دەبردێن بەڵام تا ئێستا حیزبەکان یان پێکاتەکان لە بینی خۆیان کێشەیان لەسەر ئەوەی کە دەبێت ئەم ئەندامانە لە حیزبەکانی ئەوان بن دەمەوێت لەسەر ئەو بابەتە زیاتر قسە بکەم ئەندامێکی پەرلەمان دکتۆر بەختیار شاوێست لەگەڵمە دکتۆرم کاتت باش دکتۆر وا بانگەشە دەکرا یان با بڵێن زۆر لە حیزبەکان قسەیان لەسەر ئەوە دەکرد کە لە کاتی هەڵبژاردنەکان تەزویر دەکرێت یان کۆمەڵی کەسێک کە پابەندی یاساکان نابێت ئەو کەسانێک کە دادەندرێن ئەمانە هێشتا لینکێکیان هەیە لەگەڵ حیزبەکانی خۆیان دوێنش بوو بۆ شەڕ لەسەر ئەم بابەتە پێ دوای ئەمە چۆن چارەسەر دەکرێت کۆمیسیۆنێک دا بمەزێندرێت ئەوان سەربەخۆ بن دوور بن لە ئینتیمای حیزبی زۆر سوپاسانەکەم دیارە خۆتان ئەزانن کە مۆزوعە مۆزوعێکی حەساسە و زۆربەی کوتلەکانی پەرلەمان یانەوێت کە ئەو کاندیدادەیان هەبێت کە پەیوەندی بە خۆیانەوە هەیە و من پێم وایە ئەمەش تا ڕادەیەک حەقی خۆیانە یانی ئەمە شەڕشەڕی مستەقبەلە شەڕشەڕی هەڵبژاردنەکانەوە ئێوە دەزانن کە کۆمیسیۆنی باڵای هەڵبژاردنەکان تەأسیراتی هەیە لەسەر ئەم مۆزوعە و بەڵام ئەوەی کە ئێمە دەیزانین ئەوەی کە لە ناو پەرلەمانە بووە بە ڕێکاری یاسایی خۆی ئەم مۆزوعە کۆتایی هاتووە لە ناو پەرلەمانە بە دەنگدان لیژنەیەک دروست کراوە لە نوێنەری هەموو فراکسیۆنەکان هی هەموو پێکاتەکان یعنی ئەم لیژنەیە لیژنەیەکی فراوانە و لە ماوەی ڕابردوودا سیڤیان وەرگرتووە لە هەموو کاندیدێک و ئیمتحان کراون واتە ئیختیبار کراون کە ئابزای مەرجەکانی ئەو ویان تێدایەکە بنە کۆمیسیار هەموو ئەمانە ڕۆشتووەتە مەرحەلەی کۆتایی مەرحەلەی کۆتایی ژەوەیە کە با بڵێن لە دوای ئەوەی کە پاڵاوتنی تەواوەتی کراوە ئەو نۆکەسە کە دێتە ناو پەرلەمانەوە دەنگی لەسەر بدرێ و بۆیە خلافات جاری وایە ناو پەرلەمانە کێشە بۆ پەرلەمان دروستەکە بۆ یاساکان دروستەکە بۆ دەنگدان لەسەر مرۆشەحەکان دروستەکە و هەر نەم مەسلەیەشان نەرشتەکە ئینتریشان ڕووی داوە بەسەراحەت بەڵام ئەوەی کە ئێستا تەسەورەکەم لە ژوورەوەن و نیسابیش هەیە جگە لە فراکسیۆنە کوردستانیەکان کە ئێمە هەمومان بایکۆتمان کردووە و ڕەنگە ڕەنگە ئەمڕۆ بگەنە سیغەیەکی تەوافقی بۆی دەنگی لەسەر بدەن دکتۆر بەختیار سەبارەت بە کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکان قۆناغێکیان ماوە بۆ ئەوەی کە متمانە پێدان یان متمانە لێسەندنەوەیان پێ بکرێت ئەمە تەواو دواخرە بە بەراورد لەگەڵ بانگشتەکانی دیکەی وەزیرەکان بۆچی ئەمە وای لێهات یانی پێت وایە هیچ تەوافقێکی سیاسی لە دەرەوەی پەرلەمان کراوە خۆی لە کۆمەڵی کێشە هاتە ناو پەرلەمانەوە خۆتان نەزانن یعنی گرنگترین یان بۆ نمونە ئەوە ئێمە ئەمڕۆ پێنجەمین دانیشتنە لەسەر یەک بایکۆتمان کردووە لەسەر مۆزوعی ڕیفراندۆم هەروەها مۆزوعی ئیقالەکردنی پارێزگاری کەرکووک ئەم کێشانە وای کردووە کە پەرلەمان وەکو ئاماژەم بۆ کرد مەهامەکانی نەتوانێت وەکو پێویست ڕاپەڕێنێ یعنی زۆر جاری وا هەیە بە زەختێکی زۆری کوتلەکانی تر ئەیانەوێت نیساب دروستکەن کە نیسابیش دروستەکەن دوای نیساب نامێنێ ئەو بابەتانەی پەیوەندی بە دەنگانەوە هەیە ناخرێتە بەرنامەی کارەوە یان لە بەرنامەی کار دەردەهێنرێت لەبەرەوە هەموو ئەمانە هۆکار بووە بۆ ئەوەی مۆزوعی کۆمیسیۆنیش بگاتە ئێستا و من پێم وایە هەموو کاتێک لە کاتی هەڵبژاردنەکانە ئەم حاڵەتانە ڕوودا لەسەر قانونەکانی تایبەت بە هەڵبژاردنی یعنی تۆ بۆ نمونە ببینە نزیکەی پێنج بۆ شەش ماڵە مناقەشەیە لەسەر قانونی ئینتخابات ئینتخاباتی پارێزگاکان پرۆژە یاسای کە هات چەندین جار هاتە ناو پەرلەمانەوە و دەنگی پێنەدرا و خلافات دروست بوو تا ئێستا ژەرماوەتەوە لەبەرەوە ئەم مۆزوعیش بە هەمان شێوە هەم تەأسیراتی کێشەکانی دەرەوەی مۆزوعی کۆمیسیۆن هەم ناو کۆمیسیۆنی خۆشی وای کردووە دکتۆر بەپێی خشتەی ئاسایی پەرلەمانی عێراقی بێت ئەوەی کە کاری سەر دەکات
دبای دوینه دوار روزی دانشنکان مفته بی بلام اما دریش کرایو تا چند شما دریش دا بیتوا کهیش دست به دانشنکانی آسایی خوی دکاتو پرلمانی را دیاره ام هفته تا سبینش دانشتن هیا وکو ای که قرائی لسر دراوا و هفته آینده ابوایا دانشتن ابوایا بلام با پی معلوماتی ام هفته آینده دانشتن نابید دو هوکار هیل راسیه یکم یعن موضوع ریفراندوما دوم یعن موضوع مناسبتی آینی شیعکانه که محرمه بوهیم دو هوکاره و بتأکید هفته آینده نابه و هفته دو او دانشتنکان بشویکی آسایی لپرلمان عراق دست بیکاتو بلام ایما بایکوتا کمان همو فراکسیونکان بردوامین تا اوکاتانی که کشکان بلایکا که مختیار شاید درست پاس با آمده بوند دمه اوش بلیم دانشتنکان بردواما امرو بهمان شوی روزانی را بردو کرد تیدا بجداری نیا بلام رنگ ام هفته وکو دکتر بختیار جباسی کد بیانی دوا کوبونه بید بو اوی که ام دانشتان طاو بیتون تا دوای محرم و رفراندوم اگر انزام بدید بله زیاد اسماعیل پیمنیری کنین لبغدا سپاس که راست خود اگل من بود.